کە دوێنێ یەکەمەکان بڵاو کرایەوە من هیچ ناو شتێکم نەبوو لەبەرەوەی ڕاستەکەی من چاوەڕێی نمرەیەکی بەرزترم ئەکرد بەڵام کە ئەوم بەدەست نەهێنا هەموو خێزانەکەم لە شۆکێکا بووین کەیانی پێکەنینەکەمان لێ بوو بەگیریان دوای لەلایەن بەڕێبەرەکەمەوە ئاگدار کرامەوە وتیان بە گوێرەی ئەو زانیاری و شتانەی کە پێمان گەشتووە تۆ یەکەمی هەرێم یەکەمی گەرمیانی. کە نمرەگە هاتەوە نەمانتوانی خۆمان کۆنتڕۆڵ بکەین ئیتر گریان و جواب کەسمان نەدا جواب هیچ تەلیفۆنێکمان نەدا. دانیا خان سڵاو لێبێ پیرۆز بێ بۆ دەرەجەی بەدەست هێناوە باسی ئەوەم بۆ بکە شێوازی خوێندن چۆن بوو و هەر لە پۆلی نوێی بنەڕەتیش پێم وابێ یەکەمی سەر ئاستی کوردستان بووی. سەرەتا سڵاو ڕێزێکی گەرم بۆ ئێوە هەیە سوپاسی کەناڵەکەتانەکەم بۆ ئامادەبوونتان. لە سەرەتایە هەموو شتێک کە مرۆڤ بەدەستی هێنێ بێگومان فەزڵی خوای گەورەیە بەبێ پاڵپشتی و بوونی خوای گەورە مرۆڤ ناتوانێت هیچ شتێ بەدەست بێنێ ڕاستەکەی بەڵێ من لە پۆلی نۆیەمیشە یەکەمی هەرێم بەدەستێنا الحەمدللە و ئەوەی ڕاستی بێ من لە سەرەتای دەرکەوتنەکانە ئەوەی کە دوێنێ یەکەمەکان بڵاو کرایەوە من هیچ ناو شتێکم نەبوو لەبەرەوەی ڕاستەکەی من چاوەڕێی نمرەیەکی بەرزترم ئەکرد بەڵام کە ئەوم بەدەست نەهێنا هەموو خێزانەکەم لە شۆکێکا بووین ینی ئەو مدەیە کە ئەوان بڵاوکرانەوە بوون من خەریکی گریان بووم ڕاستەکەی چکە زۆر زۆر چەند بوو کۆنمرەکەم 688 بوو باشە چاوەڕێتە لەوە زیاتر بەدەست بەڵێ ئەرەوەڵا زۆر چاوەڕێمە کرد زۆر لەو بەرزتریش بەدەستوێنم بەڵامی تر الحەمدللە لە کۆتایەوە ویستی خوایە. باشە واتە ئەو کاتێک کە کۆنمرەکەت وەرگرتەوە جیاواز بۆ تۆ ناخۆش بوو ساتێکی ناخۆش بوو زۆر چونکە چاوەڕێی زیاتر دەکرد. ئەرەوەڵا زۆریش ڕاستەکە ینی پێکەنینەکەمان لێ بوو بە گریان وای لێ هات. باشە ئێستا کە ئاوهایەکی لە یەکەمەکانی گەرمیانی ئێستا چ هەستێک هەیە؟ ئێستا الحەمدللە من ئەسڵەن پێشبینم ناکرم وت من هیچ نایەنم ینی هیچ پلەیەک بەدەست نایەنم ڕاستەکەی بەڵامی تر دوای لەلایەن بەڕێبەرەکەمەوە ئاگدار کرامەوە وتیان بە گوێرەی ئەو زانیاری و شتانەی کە پێمان گەشتووە تۆ یەکەمی هەرێم یەکەمی گەرمیانی. باشە نیازی هەر بەشی پزیشکیشت هەیە؟ ئینشاڵڵا بەڵێ هەر لە زۆ پلانم بۆ ئەوە دانا بۆ ڕاستەکەی. باشە دەستەکان خۆش بێت دووبارە پیرۆز بێ من ئەمەوێ قسە لەگەڵ دایکی بکەم ئێوە وەکو خێزانی چۆن پاڵپشتی کە ئەوتان نەکرد بۆ خوێندنەکەی؟ سەرەتا بە خێراتنتان ئەکەم من وەکو دایکی وڵا پاڵپشتیم بۆی هەر هەبوو هەر لە سەرەتاییەوە و گرنگترین شت کە بۆ ئەو هەبوو بۆ مناڵانیم گشتیان متمانەی زۆر بە خۆیان هەبێت متمانیان بەخوای گەورە بێت کە هەرچی لە چارەنووسا نووسرا بوو هەرەوە بەدەسەهێنن ڕاستی چاوەڕێی زیاترمان بوو دوێکە دوو لە ئێوە ماڵمان تەعزیە بوو یعنی کە لە سەرەتاوە دەرەجەمان وەرگرت شۆکێکی گەورە بوو بەڵام دواتری تر تۆزێ هاتینە هۆش و تەلیفۆنمان کرد بۆ مدیر ئیتر وتی کۆنتاکتمان کرد زۆر زۆر یعنی بڕوا ئەەکەی تا ئێستا من گریانم یە خۆم ئەگرم بەڵام ئیتر وتی نا ئەیوە هین مەکەن ئەم یەکەم ساڵیەتی خولی یەکەمە و یەکەم ساڵیەتی و ئەهلیش نییە حکومیە ئەم یەکەمی گەرمیانە بەپێی قسەی پەروەردەی گشتی ئیتر ئەو کاتە بڕوا ئەکەی تەنانەت تا ئەم دەقەیش قسە ئەکەم هێشتا لە شۆکی دێنا بووین چونکە ئێمە بەگشتی خەیاڵی خۆمان 99.4 معدلی کە ئیتر هات دەرەجەگان ئەم سەیری هینەگانی نەئەکرد وەڵامەگان کاتی امتحانەتمان بۆی تێک نەچێ بەڵام کە نمرەگە هاتەوە نەمانتوانی خۆمان کۆنتڕۆڵ بکەین ئیتر گریان و جواب کەسمان نەدا جواب هیچ تەلیفۆنێکمان نەدا بەڵام دواتر بەڕێوەبەر تەلیفۆنی کرد ئەوەی خۆم خۆمیش مامۆسام لە هەمان مەکتەبە ئیتر وتی نا ئەم یەکەمی گەرمیانە بەپێی ئەوەی حکومی و بەپێی ئەوەی دەرەجەگەی لەسەر ئاستی گەرمیانە 98.3 ئەم یەکەمەگەیە جگە لەوانەی کە پێشتر بڵاو بوون لە ئەهلیا بوون و دوو ساڵەنیش ئەم دڵ پڕامە دڵ پڕی خۆشیە الحمدلله والشکر الحمدلله الحمدلله ئیستا دڵم خۆشە و بە هیوام ئینشەڵا ئەگە گرفتێکی تر دروست نەبێ بۆ کاتی وەرگرتنەکە تاکە ترسم هەیە ئەم حەزی لە پزیشکی گشتیە ئەگەر وەرگرتنەکە یعنی تۆزێک کێشەمان بۆ دروست نەکا ئەم پاراڵێڵ و ئەم شتانە چونکە من پێشتریش هەر کوڕەکەم وابوو هەر یەکم بوو ئەو کاتە و یەک دووەمی مەکتەبەکەی خۆی بوو هەمان دەرەجەیش بوونەوە تو هێشتی بوو ئەو کاتە بە پاراڵێل وەرگیرا زۆر ئەنی قرس بوو لەسەرمان ئیتر تەنها ئەو چیرۆک بەڵێ هەر پزیشکی دگانە ئەم ساڵ تەخەرجی کرد هەر لە هەمان مەکتەبی شابوو هەر دووەمی مەکتەبەکەی خۆی بوو حوتمی سەر گەرمیان بۆ ئەو کاتە باشە دەستەکان خۆش لەگەڵ باوکی شاکەم تۆ چه هەستێک بوو کە ئەوە هیچ سەرەتا هەمووتان خەمبار بوون بە نەتیجەکە دوای کە زانیتان لە یەکەمەکانی گەرمیان پێمان خۆش بوو وەڵا و تر الحمدلله شکر دەرەجەی باشی هاوردیەوە الحمدلله و تەمەناکەم لە کشت تەلەبەیەک یعنی ئەم دەرەجە بێرە بۆ باوک و دایک دڵخۆش بکە دڵمان زۆر خۆش بوو الحمدلله. باشە ئەو ماوەی کەم ساڵ ئەو پۆلی دوانزە بۆ دەرچوونەوە شتانەتان هەبوو زۆر باوکان دەرچوونمان هەر بڕا بەگەر لە حاڵەتی زۆر پێویستە بێ دوو لە ئێوە تەعزیەیەک بێت دکتۆرێک بێ شتێک ئەوە دەرچووما بوو زۆر ئەوش دەرنەئەچوو تەنها من و باوکی دەرەچووین و تەنانەت میوانشتمانیش قەدەغە کرد لە ماڵ ئیتر کەسمان وەرنەئەگرت هەر ئەمان وت کەس و کارتان وت بوو کەس نەیە بۆ هەر کەس نەیە هەر کەش بهاتایە ژاوەژاو نییە خوشکەکەیشی تەنات لە سلێمانیەوە چەند مانگە نەهاتە بۆ لای ئیتر دوێنێ کە بیستی دەرەجە و شت دەرچووە و شۆک بووینە ڕاستەوخۆ هاتن بۆ لامان. ئیتر ئەوەی ئاوەڵە زۆرمان پێ ناخۆش دێنە قوربانت بم یاخوا خێر بێن سەرچاوم.